بەخێربێنەوە بە ڤیدیۆیەکی تازە. تاوان یەکەمین شت زۆر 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 سپاس بۆ هەموو هاوکاریەک و هەست و سۆزەک و خۆشەویستیەک و comment و لایک و dislike و impression و هەرچی شتێک کردوتانە تا ئێستا بۆ من و بۆ دابانس universe م. بە جدی زۆر زۆر پێی دەزانم. خەم خۆری ئێوە بۆ هاندانی من وام لێ دەکات زیاتر بەردەوام بم لەو مەجالە و زیاتر ڤیدیۆی باشتر و بەهێزتر و بەسوودتر دروستکەم بۆ ئێوەی بەڕێز. طبعا زۆربەتان ئەوەندەی کە هەستم کردیە لە comment و شتی وا بۆم دەنووسن، چ لە فەیسبوک یان لە ئینستاگرام یان لە یوتیوب، باسی ئەوەی دەکەن کە تۆزێک دیمەنی ئەو شتانەی کە باس دەکەم بیخەمە ناوی. تۆزێک هەندێک شتە بوو حەزم کرد لای ئێوە بۆتان باس کەم کە ئەم شتانە چۆن ئیش دەکا. من channel ەکەی من لە یوتیوب تازەیە و خۆشم تازە دەستم داوەتە ئەو لەو بوارە ئیش بکەم. طبعا لە یوتیوب شتێک هەیە پێ دەڵێن copyright strike. Copyright strike چیە؟ من ناتوانم هیچ شتێک بەکاربێنم لە یوتیوب بەبێ پرسی ساحێبەکەی، بەبێ پرسی خاوەنەکەی. یان ئەبێ ئەو شتە بکڕم یان دەبی ئیشتراک بکەم، بەشداری بکەم لە وێبسایتە زەخمەکانی ئەوانەی کە copyright م دەدەنێ بۆی بەکاری بینم لە ڤیدیۆیەکانم. طبعا ئەوە پارەکەی خەیاڵیە، زۆر زۆر گرانە، بۆیە من تۆزێک دەستم بەستراوەتەوە دا ئەو شتانە بەکاربێنم. محاولە دەکەم چونکە copyright strike بۆم هەیە سێ جار بۆم بێ، ئەگەر لە سێ جاری بۆم هات و یعنی ئیهمالم کرد channel ەکەم دادەخرێ. و طبعا بێزگەلەوەی کە copyright strike م بۆ بێ، زۆر شتی تر هەیە لە یوتیوب لە مستەقبل ئەگەر بگەم پێی وەری ناگرم. بۆیە من زۆر زۆر حەڕیسم، زۆر زۆر لەسەر ئەوەی کە بیر لەوەی دەکەمەوە کە هەر شتێک دابنێم بزانم چ ڕسمێک بەکاردێنم، چ دەنگێک بەکاردێنم، چ ڤیدیۆیەک بەکاردێنم. بۆیە تۆزێک ڕەسام گرانە هەر من لەسەر شاشە بم قسە بکەم قسە بکەم قسە بکەم بەبێ ئەوەی شتر بخەمە سەر شاشە، بۆی ئەم ئێوە زیاتر لەگەڵ ئێوە کاریگەرتر بێ و هەست و سۆستان بجولێنی. بەس ئیشاڵا وعد بی لە داهاتوویەکی زۆر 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 نزیک ئەو کێشەیە حل دەکەم. هەوڵ دەدەم زۆرترین content ی ئەو شتانەی کە باسی دەکەم بیخەمە ناوی، ئینجا چ بە ئۆدیۆ چ بە ڤیدیۆ چ بە فۆتۆ. و زائیدەن شتێکی تر هەیە، من ئەو channel م داناوە ئێستا خۆم بە مۆبایل تەسویر دەکەم و زایدەنیش بە ئایپاد edit دەکەم ڤیدیۆیەکانم. لەوانەیە تۆزێک کێشەی editing و سەقەتی editing م هەبی و بیدایەت بی و بە یەک shot هەموو ڤیدیۆیەکە تەسویر کەم و cut ی تێدا نەبی و تۆزێک وا لە ئێوە بکەم زیاتر ئێوە ڕابکێشم بۆ ڤیدیۆیەکەم. بەس من دەمویست یەک شت بۆ ئێوە بیسەلمێنم و بۆ پێش ئەوەی بۆ ئێوە بیسەلمێنم بۆ خۆشم بیسەلمێنم. YouTuber ی باش، content creator ی باش شەرت نییە باشترین کامڕ و باشترین editing بەکاربێنی لە جیهان بۆ ئەوەی کە خەڵک ئەو شتانەی بەدڵ بێ کە تۆ باسی دەکەی. من دەمەوێت بیسەلمێنم بۆ ئێوە دەتوانن هەموو کەسێک دەتوانانی لەو بوارە دەست پێکە بە مۆبایلەکەی دەستی ڤیدیۆ تۆمار بکە و زائیدەن بە مۆبایلی دەستی ڤیدیۆ edit بکاتن دای بنێ و تەسیریشی و کاریگەریشی زۆر زۆر هەبی لەسەر خەڵک. بۆیە شتی کامڕی باش وەت لێ ناکا ببیە نەفرێکی باش و خەڵک گوێت لێ بگری. ئەکید ڕۆڵێکی سەرەکی هەیە بۆی خەڵک زیاتر ڕابکێشی و channel ەکەت و ڤیدیۆکان زیاتر attractive و جەزاب و کاریگەرتر بی، خەڵک زیاتر بێتە ناو channel ەکەت. بەس حالی ئەو شتێک کە باسی دەکەم کە ئەو شتانە دەکاتم ڤیدیۆ و quality باش، ئەوە بۆچی باشە؟ بزەبت channel ەکەی من بە خێراییەکی زۆر زیاتر گەشە دەکا و گەورەتر دەبێ، بەس هەروەم لێ ناکا ببمە YouTuber ێکی باش. بۆیە داوای لێبوون دەکەم کە تۆزێک quality ڤیدیۆکانم لەوانەیە لە بیدایەت خراپ بێ و thumbnail ەکانم خراپ بێ، بەس ئەگەر سەیرتان کردبێ لە بیدایەتەوە ئەتا ئێستا ڤیدیۆکانم لە ناحیەی خۆم بەرامبەر ئێوە کە قسە دەکەم لە ناحیەی تەکنیکی editing و لە ناحیەی تەکنیکی thumbnail و شتیوە ئەتا حدێکی بڵێم مامناوەن تۆزێ باش بوو. بەس هەوڵ دەدەم لە داهاتوویەکی نزیک ئەوەش زۆر بەرەو باشتر ببەم و بەرەو بیبەمە quality ێکی باشتر، ئینجا هەم بە کڕینی ئامێر و. ینی کەرستەی پێویست بۆ ئەو ئیشە هەم لە ناحیەی software، لە ناحیەی editing و کە ڤیدیۆکەم دروست کرد چۆن edit ی کەم، چۆن دەستکاری بکەم. بۆیە ئەو هەر حەزم کرد نامەیەکی خێرا بۆ ئێوەی ئازیز و بەجدی زۆر زۆر سپاس خەمخۆری ئێوە بۆ من وەم لێرەکە زیاتر بەردەوام بم. تکایە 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 مەوەستن لەوەی کە زیاتر تەزیعم بکەم، بۆی ئەمن نەوەستم لەوەی زیاتر خزمەتی ئێوە بکەم. بۆیە زۆر زۆر سپاس، هیوادارم بە ڤیدیۆی باشتر و سوودی زیاتر بۆ ئێوەی خۆشەویست. زۆر زۆر سپاس لە دابان ئەمینەوە، لە دابان یونیڤێرسەمەوە هەم بۆ ئێوەی خۆشەویست.